جماعة سڵتان لەبێ بەخێبن بابەتێکی تر کە بابەتی مڵتیپل مایلۆمایە ئەمە خۆی چاپتەری سیانزەی ڕۆبینسە بەڵام ئێمە لە هەر لە هێماتۆلۆژیا باسەکەین بابەتێکی خۆش و کورتە تقریبان سێ لاپەڕەیەەکە بەڵام تۆزە دیتەلەش ناوبەتەکە کرێ تۆزێکم پێ بچێ و بەس خۆش هاواتەکەمان باشتان پێشەکە بمە سەر بابەسی مڵتیپل مایلۆما ئێمە جەرباسی چی بکەین پلازما سێڵ نیۆپلازم و ڕیلیتد دیزۆردەر تەمەلایەنە مڵتیپل مایلۆما باوترینە و کوژەرترینە بۆی باسی بکەین طبعا کاتێککە باسی پلازما سێڵەکەین یعنی B cell کەواتە these B cell proliferation contain neoplastic plasma cell that eventually always secrete monoclonal IG کەمە شتێکی باش نێتەوە بەس یەک جۆر IG دروستکەی or IG fragment یعنی تۆ شەر نێتەوە تەواوی ئیمینۆگلۆبینەکە دروستکەی هەر خۆی یعنی خۆی قسەک لە چیە کە تۆ کەڵی IG ئەم ئیمینۆگلۆبین لە چی پێکاتوە لە heavy chain و light chain پێکاتوە طبعا تۆ ئەگەر هەردووکی دروستکەی ئەوە ئیمینۆگلۆبینێکی تەواو و مۆنۆکلۆنت بەدیە بەڵام جەرەوە هەیە ئەکرێ پارچەیەکی دروستکەی یعنی بەس light chain دروستکەی یان بەس heavy chain دروستکەیت کەمە شتێکی باو نییە ینی ئەگەر بەس هێوی چەند دروستکەین ئەوە شتێکی ڕێرە بەڵام خۆی IgGەک یان بەس لایت چین دروستکەین تر لایت چینەکە ئەکرێ کاپا بێ ئەکرێ لامدا بێت باشە ئیتر کە دانێکیان زیاو بوو لەسەر حسێبی ئەوەی ترە واتە بۆنە ڕێیشۆکە بە 100 بە یەکە ینی 100 کاپە دروست بێ یەک لامە دروستە بێت تێگەل لەوە ینی یا ئەو تا کامل ئایجە دروستە بێ ئەمە گەر یەکەمە یا تا پارچەیەک تەنها لایت چینەکە کە ویژەکرێ یا بەس کاپە بێ یا باز دەڵن دروست بێت ئەنی ئەگەری سێمەم بریتێ لەوەی کە بەس هێوی چین دروست بێت تێگە بەس هێوی چین بڵین هێوی چین دزیز تەبەن ئەمیان زۆرێرە و ئەمیان زۆر باز ناکەین زیاتر ئەم یەک و دوومە باسەکەین با بەردەوام بین کاتە خۆی قسەکە لە چێتوان کێشەکە لە بیسێڵایە اینجا یا تا مۆنۆکلۆن ئای دروستەکە یا فراگمنتێک کە ئەم مۆنۆکلۆن ئایجە پێش وترێ M component ئێمەکە یعنی myeloma which serve as tumor marker and often have pathologic consequence. Collectively, plasma cell neoplasm account for about لەسا 15 مردنەکان caused by lymphoid neoplasm. Most common and deadly of these neoplasm کێیە multiple myeloma which are related چەند کە زەمرێ لیا ئەو گرنگ نییە ئێستا دقت بی a monoclonal IG identified in the blood is referred to as M component ئەوەی کە توانێ ئەنی هەردوو بەشەکەی پێوەیە monoclonal antibody تەواوە يعني antibody زۆر تەواوە کێشێکی نییە M component کە ئێمەکە ینی myeloma it because complete M component have molecular weighty 160,000 or higher کە زۆر گەورەیە کەواتە M protein ئێمە لە شوای بینین restricted to plasma and extracellular fluid who excluded from the urine هەرگیز لە یورنا ئێمە M component نابینین بەڵکو M component لە plasma و extracellular fluid ئەبینین طبعا of course ئەگەر هاتوو تۆ لە یورنا نایبینی چ کاتێک کاتێ absence of glomerular damage خۆ تۆ ئەگەر glomerular damage بێ ئەو کاتە پرۆتینیش لیک ئەکات و M پرۆتینش ئەبیندرێت باش طبعا دوێگە باسین کە چۆنی multiple myeloma progressionەکەی ئەبێتە هۆی kidney failure بەردەوامین however neoplastic plasma cell often synthesize excess light chain along with complete IG جگە لە M componentەکە ئەکرێ light chain دروستکە ئێتر occasionally only light chains are produced and rare tumors secrete only heavy chain outcome أمان ريرترا كبس heavy chain دروست كات. Later in most patients with plasma cell tumor, the level of free light chain is elevated and markedly skewed toward one light chain. باشا بونا كابا at the expense of second كابون اللامدايا. يكشان لسر حسابي أويت دروس أويتو رجاكي زور زيتر برامن بوا. إنجا because free light chains are small in size, they are also excreted in the urine كابيانو تري Benz Jones protein كأما زور جرينجا. تكايل المولتي مايلوما أم بوزنا كبنز جون بروتين بيتي لفري لايت chain كبتشوكا ولكينا دركيوتو أميشة كلو كاركاني kidney failure. بردامين. إتر أو تمانين شكا بكاربو abnormal IG associated with plasma cell neoplasm include يا بيوتري monoclonal gammopathy يا paraproteinemia هاتشي بيالي كشمانية. These abnormal proteins are associated with the following clinicopathologic entities. طبعا كيشي يعني abnormal immunoglobulin أماني خواروي يان multiple myeloma یان Waldenstrom macroglobulinemia یان heavy chain disease كمريرة یان primary or immunocyte associated amyloidosis ك أو light chain كبزلام دايا يابون بس كابايا باشا أكري بنيشت كلاكة ببين بروتينا كلاكة بولشنا أو بيوتري أمايلويد بروستاكي بيوتري أمايلويدوسس أو لا شابتري وش كذا كان بس ما كردوه باش أماش من هي monoclonal gammopathy of undetermined significance MGUS أما precursor lesion وعتا بيش أو يك multiple myeloma دروز بير أكري أما من هبتو ورده progress كا وبيت بام multiple myeloma باش طبعا من الأسئلة اللي راح نرسم منها أمشتنا ملا
هەنێک سۆرس و شتیەوە هێناومە کە لەگەڵ مەزمەکان و بابەتی خۆمانە بگونجێ کاتێستا تۆ گەردی قەدبی ئێمە چمان هەیە نۆرمال پیشنتمان هەیە نۆرمال پاتێرن کە خۆی مەسەن ئەم سەوزە ببێ مشازە بێت ئەها گەری قەدبی ئەم شینە نازان پیرۆزیە چییە ئەها بۆنە ئەلبومینمان بەرز بێت بۆنە ئەلفا گلۆبولین بێتا گلۆبولین گاما گلۆبولین گاماکەمان زۆر بەرز نییە کە گاماکە شوێنی ئەنتیبەدیە کەوە لە ئیمینەتی باسمان کردووە کە لە کوایە ئەنی ئیمونۆگلۆبولینەکان لە مۆزۆی پلازما ئەلکترۆفۆرسا بەس ئەگەردی قەدبی پیشن وت مڵتی مایلۆما ئەگەردی قەدبی ڕەن زۆبی کات جۆری ئێم پرۆتینەکەت جۆری IgG-ە بە دەرەجەیەک ئەکرێ IgA-ش هەیە بە دەرەجە 2 کاتە هەگەردی قەدبی سێرکە ئەمۆرە چۆنی تۆ IgG-ەکەت فڕیوە کەوە ئێم کۆمپۆننتەکەیە کە لە مەزمەکەش ئەمڕاستی باس کردووە باش اینجا گەردی قەدبی لێرە باسی ئەومان بۆ کابا ئەم شتە لێرە بخێنەوە پێشێکە بچ مەسەر ئەم نووسیانە بۆی کە تۆ جارێ هەنێشت هەیە تێی بگەی باش ئێستا گەردی قەدبی لێرە خشتێکی ناوە سێ شتت بۆ بەراورد دەکات کەواتە کاتێک کە باسەکەین ئەڵێن سیمپتۆماتیک مایلۆما ئەمەڕێک فول فیچەرەکانی مڵتی مایلۆما و کەسەکە توش بووە باشە ئەی ئەمیان MGUS کە ئێستا باسم کرد ئەمەیان توش نەبووە بەس هەنێک فیچەری تایە کە ئەکرێ تەمەن فیچەرەکە چییە فیچەرەکە M پرۆتینەکەیە کە ئەکرێ هەبێت باش بەڵام هیچ شتێکی ترمان نییە باشە باسین کە ئەو کرایتیریانە چیە کە پێویستەکە تۆ پێی بڵێ مڵتی مایلۆما ئەمە زۆر هیچی نییە ئەمە ڕێک توش بووە ئەمەش لە بینەکایە باش ئێستا بین باسی ئەو کرایتیریانە بکەین کە حەقی هەیە بە مڵتی مایلۆماوە کەمە هی WHO کەواتە گەردی قەدبی سیمپتۆماتیک مڵتی مایلۆما چه کاتی پیرین evidence of one or more indicators of end organ damage that can be attributed to underlying plasma cell proliferation disorder که اما چی انی یک یان زیاتر واتە لە یەک دانە یان زیاتر دیگه جنازم لبنه یک دانه زیاتر بێت کراب کرایتیریا که لێو چی که جان بولم تکشت CRA کراب کرایتیریا که اما چیه لەکوێ بوو نووسینە ها گەری قەدبی کراب کرایتیریا هایپەرکەڵسیمیا ها PTC ڕێکە ڕینەڵ دیسفانکشن ئەیەکە ئەنیمیا بیەکە بۆن لیژن کەواتە بێ ئەتلیست یەک دانە زیاترمان لەوە هەبێت کەواتە گەری قەدبی هایپەرکەڵسیمیا بێ لە چەند زیاتر بێت ئەبێ لە 11 زیاتر بێت دەمە یەک دوو ڕینەڵ ئینسەفیشنسی کەواتە C کراب کرایتیریا دووەم چۆن زەم کە renal insufficiency هەیە کریاتینیم لە 2 زیاتر بێت ئەنیمە تەمام لە هاریسن هێناوە و زۆر شتێکی مهمە بیزانیت باشە ئەنیماشمان هەیە کە مثلا هیمۆگلۆبینت لە 100 ئەوە کەمتر بێت اینجا بۆن لیژن یەک یان زیاتر لە یەک ئۆستۆلیتی لیژن لە ڕێدیۆگرافی ئەکسڕەی CT و پێتسکانە کە ئێستا ئەوە ئەیبین ئەو بۆنی لیژانە ئەها لەیە ئەمە CTەکە بۆ نەمە پێتسکانێکە لە خوارشۆ هینێکتان شانێم کە ئەکسڕەیەک چۆن چۆین دەرەکەوێت باش اینجا شتێکیشمان هەیە کە بێجە کراب کرایتیریا هەنێشتمان هەیە کە ئەگەر بینیت یەکسەر ڕاستەخۆ لە مەڵگنەنسیە یەکسەر ڕاستەخۆ anyone or more of the following biomarkers یەکسەر چییە بایۆمارکەری مەڵگنەنسیە ئەگەر کلۆنەڵ بۆنت بینی لە پلازمایە لە 160 زیاتر بوو یەکسەر بڵێ ئەمە مڵتی مایلۆمایە بەس خۆی لە ئاساییە بۆی کە پێویست بە دایگنۆزیکەین ئەڵێن لە ناو بۆنمارۆیە ئەوێ پلازما سێڵەکانت لە 100 زیاتر بێت خۆگە لە 160 زیاتر بوو ئەوە یەکسەر ڕاستەخۆ بڵێمە مڵتی مایلۆمایە باشە اینجا uninvolved serum free light chain ratio لە 100 دەبێت اینجا زیاتر لە یەک فۆکال لیژنە لە MRI هەبێت ڕاستەخۆڵی مڵتی مایلۆمایە ئەمە زۆر گرنگی بزنی بۆ مۆزۆی مڵتی مایلۆما ئیتر ئەم مینشمان هەیە سمۆڵدرین کە ئەهاڵێ سمۆڵدرین مڵتی مایلۆما ئەسیمپتۆماتیک مایلۆما ئەنی هەر سیفەتەکانی مڵتی مایلۆما هەیە بەڵام ئینیتیانە كلينيكال فيتشر ثاني قاعد قال قدبي مارو بلازما سيل لدا كمترا لدا زترا لدا زترا خوي لك تبكا علي المكتبيا علي لبيني دا بو سيايا باش قاعد قال قدبي بارا بروتين لسي كمترا لسي زترا لسي زترا قاعد قال قدبي ولود امل لو نزيك بتو باش انجا نورمال ايمونوجلوبولين اهم نورمال بوي اسيمتوماتيك كشينيا ها نورمال امان دابل زيرو اما دابل زيرو انجا فري لايت تشين ريشيو نورمال يا اب نورمال لما هادو كان اب نورمال كلينيكال فيتشر نن کراب کرایتیریا باشه اینجا of course پروگرنشنه که ببید به سیمپتوماتیک امان کمتر اگری هی به سیمپتوماتیک برام ل ساده پیر اما رسمی کی زور جوانه اینجا اگر دقت بی رسمی نه اما رسمی کی یعنی گفتم لی بایپسی کی بون ماروه اگر دقت بی سرکیت که سری او هم پلازما سلکه که ابیوت من ل ساده زیاتر بید بوی که بلین سیمپتوماتیک معلومه اینجا مش بیت ل
ئەمینۆستۆکیمیستری کە مارکەرەکانی پلازمسێڵ CD 138 ئەمە بۆی کرا و ئەو شتە قاویانە هەمووی ئەنتیبۆدیە بەسراوە بەو CD 38ەوە اینجا ئەمەش پاتۆفیسیۆلۆژی مۆڵتی مایلۆمایە کە مۆنۆکلۆنال ئەنتیبۆدی تەوان ئەگەر هایپەرڤیسکۆسیتی ئەوە گەر جۆری IgM بێت چکە زۆر گەورەیە IgM لە خوێنە ڤیسکۆسیتی زۆر زیاوەکات و IgMش تەنها لە ئینترڤاسکولۆرە هەمانە یا کرێ نیوڕۆپەتی یان کۆگولیشن دیفێکت یا ئەوە تا ئەمایلۆید هاي سباسمان کرد یا کە بێتەوە هۆی ڕینال فەیلر بۆ نەبەڵای چی نوشتیواکە هاگە دەتەوی بۆن مارو ئینفیلتریشن ئەنیمیا بۆن دیسترەکشن هایپەرکەلسیمیا اینجا تۆ هیومۆرال ئیمونیتی تێکەچێت کەواتە ئینکریزی ریسکی ئینفێکشن کاتێک ئەم شتانە چەند جوان لێرەیە اینجا گە دیقەت بێرێشە تۆ بۆ مۆزوی پرۆگنۆسیس هەنێشتت هەیە بۆ نەگەر تۆ بە IS ستیج بێکی کەمە لە مەزمەکە باسی کە ستیج 1 ستیج 2 ستیج 3 ستیج 1 باسی بێت دو مایکرۆگلۆبولین لێ ئەوە کەمتر بێ و ئەلبومین لەوە زیاتر بێت لە 3 ئەوەیە کە ماکرۆگلۆبولینەکەت لە 5.5 زیاتر بێت ئەگەر ئەمەوە نەبێت لە دووەمایە ئەوە لە مەزمەکە ڕێکتیایەتی اینجا ئەگەر بەپێی کڕۆمۆسۆم بۆی بکەیت تۆ های ریسک و هەیە و ستانە ریسک و هەیە و لۆ ریسکە هەیە ئەوەقی هەیە بە ترانسلۆکیشن و مۆزۆی کڕۆمۆزۆمەڵ ئەبنەماڵتیەکان ئیتر LDS و هەیە ئەگەر لەوە کەمتر بێت نازانم چییە ئەگەرەوە های بێ لەوە زیاتر ئەپەر لیمیتە بەرحاڵ خۆی زیاتر ئێمە ئەم دوانەمان پێویستە نەک ئەم دۆنی خوارەواز دۆنی خوارە بێنەکە زۆر لە مەزمشتێ باز نەکراوە ئیترەمەش جۆرەکانی پلازمە سێڵ نیۆپلازمە کە بۆ نمونە مۆنۆکلۆنال گامۆپاتی ئۆف renal significance not renal significance na undetermined significance MGUS كوتان precursor lesion ورده اكري بروجكت بو multiple myeloma ئاشمان هەیە کە ئەمە IgM مۆنۆکلۆنال لونن IgM زۆر گرنگە کە بزانی ئاوابەتێڵ هەر بڵێ MGUS وەسەلام اینجا پلازما سێڵ مایلۆما وتمان ڤایرانتی هەیە ئەکرێ ئەسیمتۆماتیک بێ ئەکرێن نەن سێکرێتەری بێ تەوان بۆ معلومات لە 199 پلازما سێڵ مایلۆما طبعا هەر بڵێ مۆلتیپل مایلۆما فەرقی نییە بڵێ مۆلتیپل مایلۆما بڵێ پلازما سێڵ مایلۆما هەمان ناوە لە 199 سیکرێتۆریە واتە M کۆمپۆننت دەرەیە بەڵام ئەگەر M کۆمپۆننت نەبینی ئێکسکلودی مەکە چونکە لە سایەکە ئەکرێ M پرۆتین نەبێ پێوترێن نەن سیکرێتەری مایلۆما اینجا پلازما سێڵ لوکیمیا کاتێک کە بە شتێک ئەڵێن لوکیمیا واتە ئەم پلازما سێڵە لە بنمارۆ چوناو خوێنەوە کە چوناو خوێن پێدرێ پلازما سێڵ لوکیمیا پلازما سایتۆمەمان هەیە ئەم پلازما سایتۆما چیە ئەکرێ سۆلتەری پلازما سایتۆما ئۆف بۆمبێ یان ئێکسترا ئۆسیس پلازما سایتۆما بێت کە تۆ ئەڵێ پلازما سایتۆما ئەمە وەکو سینگل ماس وەکو ماسێک تۆپەڵەیەک ئەکرێ لەناو بۆ نابێت باشە ئەتر مۆنۆکلۆنشمان هەیە کە هێوی چین دزیز و نازم گاما چین دزیز و ئەلفا دزیز ئەوانە زۆر نییە ومان زۆر باو نییە تیت مدەکان لە کتێبەکە یان لە مەزمەکە باسی کرۆ بەس سیقە ناکەم زۆر مێ بۆ ئەم قشتە باز ناکەم و زەربی لێ ئەمەش بریتین ئەمە دوێکە باسین کە ئیش لە سیتەکان دەبێتێ لە ڕولی فۆرمێشن ئەوەش باسەکەن دوێکە خەمتان نەبێ ئەمەش بیتێ لە مۆزۆی بۆنی لیژنەکان ئەمە بریتی بە ڕسمەکە ئێستا چینە خوارەوە هەر شتێکم بوو دەنووسینەکە ناخوێنمەوە یەکسەر وەرە تۆ ڕاستەخۆوەرە بۆ ئەم ڕسمانە ئەین بگەڕە بۆ مابەتە زۆر جۆن لێ تێگەیت باشە یان هەر ئەم فایلە گەرویستم بۆتان نێرم یا هەکەسی ڕسمەکانی ویست ئەو سلایدێکە خۆمزان کردووە زۆر باس هێنێ تێگەیت جایسە من زۆربەی هەرە زۆری بابەتی مۆڵتیپل مایلۆما باس کردووە بەس ئەو ماوەبی خوێن و شتەکان ڕێکخینەوە کاتێکە دیقەت بێ مۆڵتیپل مایلۆما plasma cell myeloma ناوەکە فەرقی نێودوانە the most important plasma cell neoplasm usually present as tumor mass scattered throughout the skeletal system زیاتر لە ئێسقانایە ئێستا باسین لە خوارەوە کە لە ئێسقانە چۆن چۆنی دەرەکەوێت اینجا ئەمە وەکو تومەر ماس ئەگەر سۆلیتەری مایلۆما بێت پلازما سایتۆما ئەمە infrequent variantێکی multiple myeloma کە present as a single mass یا لە بۆن یا لە سۆفتی شووە ئەم سۆفتی شووە باسەکات small drain myeloma هەیە کە refers to another uncommon variant defined by a lack of symptom بەڵام high M component ئێمەکەت هەیە بەڵام symptom نییە اینجا ئێستا خوار باسی وشکین با پەناکەین جارێ بەردامین وێلدرستم طبعا نشتي بقى اوش باس كم لا من رسم دنا ورسم قال قد بما لا هيستولوجيكال برنسبل بلازما سيتوما بمشي هذه ولا هنا ولا اوزموز سينما ام ويلدستروم ماكروغلوبينيما زوسي نارمشكا باسي ناكل فيديو سندرمي كتيا ليفلي اي جي ام زبسبتو كوتم اگر اي جي ام زبسبتو اما غوريا لانترافاسكولار كات symptoms related to hyperviscosity of blood it occurs in older adult most commonly associated with plasmacytic lymphoma او اللي بابتي الليمفوما واسكين بلمكا
Heavy disease أما rare monoclonal gammopathy seen in association with a diverse group of disorder including lymphoplasmatic lymphoma, an unusual small bowel marginal zone lymphoma that occurs in malnourished population. إثر featureكاني أما بيتلا secretion free heavy chain fragment. أماش من هيك primary or immunocyte associated amyloidosis can result from a monoclonal proliferation plasma cell light chain usually يعني دلتاكيه كديبوز تبت وقت أمايلود كاباك زور ديبوز نبت. Some patients have overt multiple myeloma but others have only a minor clonal population of plasma cell in the bone marrow. برحلو موضوع كزور ديتل ناكينو. أم MGUS كهاي سيد نقل أم smoldering multiple myeloma بيكوباسيكا أما precursor. توزي بروا يعني إما كدر خا يعني high plasma M component smoldering بلام symptomia مشاننا كراب كرايتيريا multiple myeloma. إسا قدي قد بيمت شيا. Apply to patients without sign or symptom who have small to moderately large M components in their blood. كم ترى وغلا smoldering إنجا is very common in older adult and may transform to multiple myeloma. كوشي transform من هانوسيما precursor lesion. إتر or other symptomatic plasma cell neoplasm. إتر with this background إسا حاليا أشين سر موضوعي multiple myeloma was the primary myeloma بين هكذا الثلاثة شباس ما كردوها. إسا multiple myeloma شيء is a plasma cell neoplasm commonly associated with lytic bone lesion أمشيك لB, hypercalcemia C, renal failure R, acquired immune abnormality أبابشته أنيميا أو PTAكش. Although bone disease dominate the term نخوشيا إسقان زور دركيت. It can spread late in its course to lymph node extranuclear. هاش نخوي لبونا يا بلا مكريه بتشي بوش وين تريش. تلبونا هم ليجن دروسكا واتبونا كدا آخرينه هم كشبو بون ماروش لبونورشا كشد دروسكات. It is multiple myeloma cause the cycle of cancer death in Western countries. Its incidence is higher in men and people of Africa descent. Also green epidemiologic checker بكورتيكي ومهمة. It is chiefly a disease of older adults. يعني نخوشي بيرو لششمبو حوتم ديكيدي جنال روايات. وك همونا خوشيك باثوجينيسكي مهمة كلينيكال فيتشر كاني مهمة موضوع دايجنوستيك كريتيريا جرينجا اساسي باثوجينيسكي كبتوزك موضوع molecular analysis يعني اترليه multiple myeloma is genetically heterogeneous and is associated with frequent rearrangement involving the IgS simply immunoglobulin heavy chain locus on the chromosome of QCD and the various proto-oncogene خودن زن كبروتو-oncogene شيء به لانكولوجي خندي بتان كسمبلي ويا خانة برو proliferation بعد أجرام mutate يكر بتو-oncogene included among the rearranging are the cell cycle regulatory genes كcyclin D1 لسكروموسوم 11 cyclin D3 لسكروموسوم 6 P بسيوك اتربتو سری چابتری یکت کرده به هی ام بابتا بوی کلمه تیابی براسی باشوگل لچابتری که باسی سیل سایکلم کردوه سیل سایکلین کان سایکلین دیپندنت کاینیز کان بکورتی که رگولیشن کان برحال اینجا دیلیشنی کروموسومی حو پی that involve the TP53 کما لزوبی کانسر کان اوتوما اما نمینی خطره هاي راست خورشي تيب من دوسيه poor outcome طبعا يكسب وضع شربت suppressor locus also occur and are associated with a poor outcome حتى خوي تيب من دوسيه زت له موضوع colorectal carcinoma باسم كردو ك colorectal carcinoma كاتيكالين stage 1 stage 2 stage 3 stage 4 بي invasion metastasis ك تيب من دوسيه ميدي كر يكسب تلف شورا late stage highly aggressive form of disease ك اوكو plasma cell leukemia كمستنا خينوا are associated with rearrangement involving MYC كما oncogene باشا. Deep sequencing myeloma genome has identified frequent mutations involving component NF-kappa beta pathway which supports B cell survival. أو هم لا chapter كا وهم لا chapter شباب ما كردون بابتها. Proliferation and survival myeloma cells are dependent on several cytokines notably interleukin. كهذا أوش تاني خدم بيناوت كأجاد لبه. باش. كمان important growth factor for plasma cell. interleukin 6 و plasma cell gringa كهذا الأخواني إن خوشة يعني multiple myeloma هيو interleukin 6 برزة أو poor prognosis كهذا is produced يا by tumor cells themselves يعني by resident marrow cell كويش شكل الصفات كاني tumor cell أكريل connectivity شو كده دربري وسمولي خواردن بخوي برد خواردن برد بخوي باشا at a high serum level interleukin 6 are seen in patients with active disease and are associated with poor prognosis. Myeloma cell growth and survival are also augmented by direct physical interaction with bone marrow and stromal cell. دوباره a phenomenon that is an area of intense research interest. كوزو بو research أوشتنا خوشة. السكة دي قد بي هنك factor من هي produced by neoplastic plasma cell mediated bone destruction. كاتو علي bone دا أخرى bone أشكيت كاتو موضوع كبير موضوع osteoclast
لەگەڵ ئۆستیۆبلاست کەمە لە گایتن زۆر لەسەر مابەتە ڕۆشتوین ئەمە دایەخورێنێت ئەمە دروستێکە کاتە گەرممانە دا بخورێ ئەبێ ئیشەمە زیاو بکەین و ئیشەمەکەم بکەینەوە بزانین بە چه mediator. One important factor appears to be myeloma derived MIP1 alpha known as CCL3 ككيموكاينكا augmenti osteoclast formation through several different mechanisms. It are other factors released from the tumor cell وكو modulatory WNT pathway ولا chapter كباس ما كردوا برنابو به potent inhibitory osteoblast. Osteoblast inhibited, osteoclast activated. يلا net effect كوي كmarked increase in bone resorption which leads to hypercalcemia and pathologic fracture. إنجا pathologic fracture أويك كوتان bony lesion. إيش اللي فیچرەکانی کرابە کرایتریا و هەم ئەم تێکشکانی بۆنە بۆن چیتە کالسیەم کالسیمێتر ناوخێنەوە هایپەر کالسیمیا ئەها سێکە چۆن شتەکان مانە ئەیات ئێستا گەری قەت بەی مۆرفۆلۆژی چۆن چوین دەرەکەوێت multiple myeloma usually presents as a destructive plasma cell tumor plasmacytoma involving axial skeleton دەتر لە ناو ئێسقان و ئەگزلایە ئیتر most bones the bones most commonly affected بەم شێوازەیە دەتر لە vertebral column بۆیە لە زۆی سۆرسەکانە یەکەم جا vertebral column باسەکە اینجا ribs skull pelvis وەرە خۆی لێرە skull پیشانیاوە بەس خۆی لە مەزمەکە وزن vertebral column پیشانیاوە pelvis femur clavicle scapula lesions begin in the medullary cavity, erode cancellous bone, and progressively destroy the bony cortex. واتل ناو بروروي درويت. أجرما anatomy bone بيت أعمل medullary cavity كيا باشا ورده بروشي بروشويت. هيدوس إكتوس بشوش كم إكتوس بيكم برقم يك. أجري قلبي لناو ورده برو درويت. واتي كم جار medullary cavity كا دوا cancellous. أشتوين بلي spongy bone كا إنجا cortex كا. بوش هذا لناو بود درويت. بردامين. It all leading to pathologic fracture. موضوع وشي pathologic fracture من براسي. These are most common in the vertebral column but may occur in any affected one. Either the bone lesions appear radiographically as punched out defect. punched out وكشمل ها بون دستلشونه كبنجة جبلي تو هكذا كبنجة كلابيت شالله يدرس بيت أو punched out مستي أويه كايك بو 4 سنتيمتر حتى خوي ها قد يخلي لي أمشته السبونا هنجر أمشته وكامتحان أكيد امتحان بيت وبونا أعبي خد بازنا بلي أعمد شيء أمشتانه أو بيتري في شركاني multiple myeloma كpunched out bone lesion بيت كولا سكالا باسي كردو بس مخبرس مكتيش منها وكلا أوزموس سوهنا معها أمش هي دسة عشان سيكا شون أو بازنا شو كانت يعني أو موضوعي bone lesion بوش هذا ركبت إتر and consists of a soft gelatinous red tumor mass less commonly widespread myelomatous bone disease produce diffuse demoralizations أكرب عام demoralize cut rather than focal defect نكبس تنها punched out defect أكرب عام يسقان داخلينت بزمان زتر نية زتر ربولدا كان من تلا بريكيت إتر even away from overt tumor mass the marrow contains an increased number of plasma cell كهلا سرباسم كروتم bone marrow plasma cell زورتيايا أهم رسمة برضو عمين أقدر يقدر شيء which usually constitute more than l'assassy of the cellularity l'assassy etc. It is the plasma cell may infiltrate interstitium in a simple fashion or completely replace normal elements. Akreji normal element كم قلتوا كوشتي باجني. It is like their benign counterpart malignant plasma cell have a perinuclear clearing due to prominent Golgi process. طبعا of course كاتي كمالين plasma cell أجر أسايبه perinuclear clearingi هرتيايا. malignant يشبه هرتياتي بهوي شو يعني perinuclearingi كبيوتي خوف أمرك لهش نكا clearingant بيني أو Golgi apparatus أما أجر طلبيك زور جوي من قرت بيه chapter يك Golgi complex بس مكردو كلا plasma cell أو perinuclear خوفه هي جالس صار رسمكش شلون تانيام زو حزق بس من chapter يك شو هرلم يوتيوب بس مكردوه خوف ده هاجدي قلبي رق دايم كردو ها لشوية ده هاجدي قلبي ولا شيء على in plasma cells that secrete antibody the Golgi can be recognized as a perinuclear hof on simple hematoxylin and eosinstein كلا chapter يشها تياتي بس إملهم chapter تانزا باسكين موضوع perinuclear clearing لا أسايا هي لما malignant plasma cell شهية يعني لو يجي هي أقدر بقى أو أنا بس تعود بمالجنت سلكة perinuclear باش إذا قدي قلبي إيمين صار موضوع أو clearing تخا اللي راه شايفه ما قدي قلبي ما تشوان هي أنتوا زين أزم بوشي كراش كا إنك فايلك دي كاجي جنلا شو
ئێستا گەری قەبی ئەمە بۆنە پلازمە سەلەکە بۆنە ئەگەری قەبی ئەم شوێنە ئەم سێ گۆشە کاڵە ئاوە پێوتە پێری نیوکلێر هۆف یا کلێرینگ کە جوانترە چکە هاوڵی کاڵە an centrally placed nucleus is relatively normal appearing plasma cell ئەکرێ پلازما بلاستی تیابێت with vesicular nuclear chromatin and a prominent nucleolus ئەمە زۆر گرنگی تۆ ئاوا ئەو شتە بیت بزانی or a bizarre multinucleate cell ئەکرێت تاکە نیوکلێس بێ ئەکرێت دوو نیوکلێس تیابێت multinucleate شتێکی باش نیەوە ئێتەڵێ other cytologic variants stem from the dysregulated synthesis and secretion of Ig which often leads to intracellular accumulations of intact or partially degraded protein ئێتە such variant ئەکرێ flame cell بێت سێچیۆ بکەن کە خانەیەک flame cell ئەنی کوچۆمڵی سیتۆپلازمەکەی کوچۆمڵی سوورە وەکو چۆمڵی هەوکو ئاگری تاکەوتی بێتەوە مۆت سێڵ چییە مۆت سێڵ ئامێ مۆت سێڵ ڕێک ئامێ مۆت سێڵ خانەیەکە بازنە دەسە بە ئەو باسی ئەو هینەشکەین بازنانە ئەو بازانە چییە ئێتر the globular inclusion طبعا مۆت سێڵ چییە multiple grape like cytoplasmic droplet cells contain a variety of inclusion inclusionەکەین fibril crystalline rods globules ئێسا ئەو گلۆبیلانە کە من بەس ئاماژەم بە گلۆبیلەکانیا شەرنێ بەس گلۆبیلن بێت ئەکرێ ئەو شتێن تریش دەبێت بۆنە فیبریلە کریستالینە ڕۆدە ئێستا ئەو گلۆبیل اینکلوژنە ریفێر تو ئەس ڕەسل بەدی ئەگەر لە سیتۆپلازم بێت ئەگەر نیوکلێر بێت دوو شەر بەدی پێ دێت ئەگەر دیقەبی ئێمە ئەم شتەمان هەیە با لەسەر ئەمان دۆ باسیکەم ئەمە کە لەناو سیتۆپلازمە پێی ئەوترێ ڕەسل بەدی باشە ڕەسل بەدی بادیس فەرقی نییە باشە بەڵام ئەگەر بوونە هەمان شت لەناو ناو کادانێک تێبە لێرە پیشانی بین بەرحاڵ کێشمان ئەگەر بوون لەناو ناو کابێ هەشتێکی ئاوا بازنەی پێوتێ دوو شەر بەدی باشە ئێتەگەر دیقەبی کۆمەڵە ڕەسل بەدیە کە گلۆبولر ئینکلوژنە ئەلەمەیە کۆبۆتۆ ئەم خانە بێترێ مۆت سێڵ in advanced disease, plasma cell infiltrate may be present in the spleen, liver, kidney, lungs, lymph nodes, and other soft tissue. It commonly high levels of M protein in the blood cause red cell to stick together. بۆچی ئێمەوتمان هاتمان ڕولی فۆرمێشن واتە بڵات سەڵەکان هەمی ئاوابێ کۆنووسێن بۆچی ئاوابێ کۆنووسێن لەبەری کە M protein ئەنتیبۆدیە ئەو ئەنتیبۆدیە واکە لە ڕێد سەڵەکان پێکەوە بنووسێن کەوە پێوترێ ڕولی فۆرمێشن ئەو ڕولی فۆرمێشنە ئەوت هاسێکە چۆن هەمووی ئاوا بە شوێنەکە ڕیز بوون باشە وەلو خۆی ئەم ڕۆلی فۆرمێشنە بەس سپێسیفیک نییە بە مۆڵتی مایلۆما هەر شتێک بێتە هۆی زیادبوونی ئەنتیبۆدی ئەکرێ ئیمکانی هەیە کە دروستیکە کە ئەنی ئەم ڕۆلی فۆرمێشنەکە تا هەر ڕۆلی فۆرمێشن is characteristic but not specific چکەڵێ ئەکرێ لە کۆندیشنیش ببینێت کاتێک کە IG level بەرز بێت بۆ lupus erythematosus یا لە سەردای HIV ئێتر rarely تومەرسەکە گەبستە ناو بڵەدەوە flood the peripheral blood پێوترێ plasma cell leukemia ئێتر Benz-Jones proteins are excreted in the kidney and contribute to a form of renal disease کە پێوترێ myeloma kidney ولا لە تدریبی سەباسەکەت وەلو خۆی لە ئەم هۆفبراندە کە مەزمەکانی خۆمان لەسەر دانراوە باسی ئەم myeloma kidneyشت بۆکە باشەوە بۆ وای لە هاو هاگەری قەبی ئەمە ڕسمی myeloma kidneyەکە هاگەری قەبی myeloma kidney renal tubules are distended with hyaline protein precipitated light chain or Benz-Jones protein باشە ئەوە يعني بێتە هۆی ئەو Benz-Jones protein بێتە هۆی myeloma kidney ئەتر مۆزوعی immunophenotype بودمانها plasma cell tumor are positive for CD66 and adhesion molecule پێشوتێ Syndican-1 and often express CD56 feature that can be helpful in identifying small population of neoplastic cell موضوعي رسمه هاوتم immunohistochemistry وشتانه CD8 پێوێنووسێت ئەوە بابەردامین موضوعی clinical feature ئەوەی هەگە تەواو بوو موضوعی pathogenesis-ەکە clinical feature-ەکە زۆر ئاسانە و هەمووی دووبارەیە clinical features of multiple myeloma stem from 1-2-3 یەکەم effective plasma cell growth in tissue بە تایبەتی لە بۆنە زۆر باسی بۆ نەکەین یان پرۆدەکشنی excessive IG کەم ئایجانە ئیسفادەی نییە فیزیکۆکیمیکال پرۆپرتیەکەی ئەبنۆرمەڵە و لە شتێکی ئاسایی ناچێ و ئیمیونیتی تێکەچێت شتی تر تێکەات سەپرێشنی normal humoral immunity بەڵام cell mediated کێشەی نییە bone resorption often leads to pathologic fracture چەندجار باسمان کرد chronic pain
The attendant hypercalcemia can give rise to neurologic manifestation, confusion, weakness, lethargy, constipation, polyuria, and contributes to renal dysfunction. أما بهي hypercalcemia كوي كذا hypercalcemia كا ولقل بينزل بروتين كا هادو كان renal dysfunction وقت شون لو رسمي سوريا وتم موضوع باثوفيسيولوجي مولتي معلومة قد بي renal failure hypercalcemia monoclonal protein بينزل بروتين كا hypercalcemia infection داربرت بردامين. Internally decreased production in normal IG sets the stage for recurrent bacterial infection, but cellular immunity is relatively unaffected. It of great significance is renal insufficiency, which trails only infections as a cause of death. The pathogenesis of renal failure attributes which occurs in up to the subpungi patients is multifactorial. However, the single most important factor seems to be Benz-Jones proteinuria, gringo, as the excreted light chains are toxic to renal tubular epithelial cell toxic ابوه in just certain light chain بتابتي الفا يعني وش نظام الفا دلت عفوا lambda sorry lambda 6 و lambda 3 family are prone to cause amyloidosis موضوع chapter 6 which can exacerbate renal dysfunction and deposition in other tissue as well. اللي صانو نوي patient كان laboratory analysis reveal level IG in the blood or light chains يعني M protein كبشانيا أهاوت من اللصايا كبشانيات monoclonal IG are usually first detected abnormal protein spike in serum or urine electrophoresis رسم يجي سروتم normal كا صوزكية كم سر ألبومينك أوايا ودوتر ويتري أوايا بلام أوي هناك ام بروتين مشتركه آلرا لجاما بورشنكه اما فريبو بس او سبايكات بوقات and they're further characterized by immunofixation. موضوع immunofixation چیه او یکه تو مثلا تو اما نورمال سیرمه باشم تو دادنا بو الکتروفورسز دوکا موضوع IgG, IgA, IgM كاباو لامدا تشين اما patient سيرمه تو كالي immunofixation يعني تو انتيباديك انيريتا طبعا اوف كورس تو اما يكم جار هنا كيت اي لا يعني جلكا اما نيجاتيف بوزيتيف دوكا انتيباديك انيري تايبت بم انتيباديانا بيانو بسري ايتر اگر بيو بسري بمش از اوا دركيت كاتسبون نكرتو دقت بي لنورمال سيرما اي جي هي مينلي بونا اي بونا كابا بونا لامدا هم هي بام لا بيشنت سيرما كان حسك كشان توخه بزوري كسكا اي جي جي هي اي نيه ام نيه تشكوت من لصا يعني بشكل زوري نخوشكان زيتر اي جي جي ان هي يعني مايلوما مولتي مايلوما زيتر اي جي جي ام بروتينك انجا بون لا كابايا تيجن لوا كاتسانغا دي خلي بيخينو على شيء بدخل حزق مش بخينو على سيرم بروتين الكتروفورسز is used to screen monoclonal immunoglobulin بو يعني IgM بروتينك polyclonal IG in normal serum appears as a broad band. In contrast, serum from patient with multiple myeloma contains a single sharp protein band. In this region of the the suspected monoclonal IG is confirmed and characterized by immunofixation. immunofixation شيء بروتينك يعني تراب أكيل نوجلكها بأنتيباديك كسبيسيفيك بو من أنتيبادي ينتر يعني يو خمان أنتيبادي أنرينا ناو جلكوا بويك بو أنتيبادي ناو بسرت أنتيبادي سبيسيفيك بو أم أنتيبادي أنا إترجع تهايا بيت بيوي بسرت وموضوع هيستولوجي بس لازم كلها بس يشكم. note the sharp band in the patient serum is cross-linked with anti-sera. أما أنتيبادي كمان نرد معنا زيادة ب IgG كابالايت chain بسرت كواتا أم كسا IgG kappa M protein here. Levels of polyclonal IG, IgA, and lambda light chain are also decreased in the patient's serum relative to normal, a finding typical of multiple myeloma. أجري قلبي إيه كنا معه لامدا كنا معه شون كوكو بيموتي كابا كلا سحسي بلامدا كي أم برزبته أحمد نامنه أول بوك حسب باسي كمو أو most myeloma are associated with more than 6 gram per deciliter serum Ig or more than 6 milligram per deciliter urine Benz-Jones protein. The most common monoclonal M protein is IgG بدوها أجر هبت لصابسبنج IgA. كم ترى IgM و IgD و IgE بت excessive production and aggregation of M protein usually of the IgA or IgG3 subtype leads to some symptoms of related to hyperviscosity. كوا بيشتغل بس من كردوه. إن لصاحودي بيشندكانا كريه multi myeloma
کێشەی هایپەرڤیسکۆستی بێت کەەوە دەتر ئەو هایپەرڤیسکۆستیە لەو بابەتە باسەکرد both free light chain and serum M protein observed in لە ساڵ 6 بۆ هەفتەی پێشەکەانە however in about the ساڵ 20 of patients only free light chain are present and around لە سایەکی myeloma are non-secretory فلەبەرەوە absence M protein does not completely exclude the diagnosis. The clinical pathologic diagnosis of multiple myeloma relies on identification هر پێنج شەحنماوە باتخوا زوو تەواوی کەم زۆرمان نەماوە باهی دەخیرا ئەمە بخەمە ئیش ئەمینە هەستەکەم زۆرمان نەماوە یەڵا با خێرا تاویکەین ئەمە دایگنۆزەکە چیە کە لەسەرەوە بینەکەوتم لەسەرەوە تۆزێک کاتێکەوە شەخیتە ئیش فایلەکە خاوە بێتەوە ئەنی هەر ئایپادەکە ئەم مۆزوعەیە دایگنۆستیک کرایتیریاکە کراب کرایتیایە زۆر لەسەری ناڕۆم بکە ڤیدیۆکە دابنێم چکە حەز ناکەم کرایتیەکەوێت و بازو خێرا تاویکەین کاتێکە دقت بی and the presence of crab criteria hypercalcemia renal dysfunction anemia bone lesion it can be strongly suspected when the distinctive radiographic changes are present but different diagnosis requires a bone marrow examination and tests assessing calcium levels renal function blood count and serum and urine IgG طبعا الموضوع يوي كتو شون approach ام شتاكيت او يكا يكم جاب بنن invasive سبيكت دوك اورو تشت خوارو ها كم جار سي بي سي بلاد فيلمكا كيمستري كالسيوم كرياتينينا الكتروفورس سيرم وانفكسيشن IgG كانا يورينا انجا بون مارو اسبايرتو بايوبسي او يبو خدام ميزان تو اوف كورس بيتو سي تي ام ار اي وانش بنريد اونجا موضوعي فلو سيتومتري وانش مهمه لا موضوعي سايتوجينيتيك ابون جاها موضوعي ريسك ساتيفيكيشن جوات خواه لسه لرا واسي كم ويكش تاكا اسامته ها موضوعي هاي ريسك انترميديت ريسك ستاندرد ريسك موضوعي ترانسلوكيشن كان اولا روبين سباسي نكم باش لو روبين سباسي نكم خدن لرا بخنو بابتك زو خوش واسانه جرينجو تو بعمل بابتك تيكشت بيت اتر the prognosis is variable median survival 4 years and cures have yet to be achieved ايش تمايتي the patients with multiple bone lesion اگر untreated به rarely survive for more than 6 دوان زمان اگر چاسي نگید زومرت if untreated whereas patients with smoldering myeloma may be symptomatic for many years باسي إن كانت بوكا قلتم لي median survival لك smoldering كم ترى باشترجي أو أجر أو يتريان ب MGUS كا مونو نظام undeterminate significance به أو حرزو باشتره. إثر موضوع translocation أجر cyclin دي بت أو good out كمان. بس أجر بونا دليشني سيانزا Q كروموسوم دليشني حفا يعبونا translocation چوار 14 more aggressive course. خوي الامتحان أمنعته. الامتحان أي مزمة كيتو كما هاي ريسكا كما intermediate كما standard ريسكا. إنجا تشنيكش أجينا مهمة. أما حارسەکە زۆر کەمەژی ئەمان تۆزێ باشترە من خراپترە بەرحاڵ ئەمریتی بلە مۆڵتی مایلۆما بابەتەکە تاوا بێریا حەزمە کرد هەمووی بخوێنمەوە بەڵام ئەوەی کە گرنگە بۆ ئێوە زۆر زەرو بهێنەمە بوو باش هیوادارم بابەتەکەم گیان دەبێ وەکو خۆی هەموو ڕسم شتەکان باس کردی بێت باشە هیچ نەمابێت دانی باسی نەکەم ئەم ڕسمانش گرنگ بوو هەڵا حتا بامەش باس کەمە هاگەری قەت بی ئەمە سیتیەکە یا بۆ ئەمەش پێچکانێکە ئیتر ئەگەر بچن سەر ئەم کتێبە نووسینەکانی ژیری بخوێنەوە خۆتان لەوە تێگەن نووسینەکەی ژێرمێنەوە بەسە بۆیە بمێنە ڕاستی گەریقەت بی ئەوتەها لێرە واسێکاڵێ base of skull showing paravertebral soft tissue extramedullary plasmacytosis ئەگەری قەدی white arrow-کە ئەوەت پیشانەیە یا بۆ نمونە پێچکانەکە of the same patient's extensive medullary and extramedullary involvement هەیە ئیتر نازمەکەرەوە شتەڕەشەکان بێت ئەگە شتەڕەشەکان بێکەم کابرا فەوتاوە ئیتر مش گرنگی ڕاستی تریتمنت وکوتم گرنگ نییە بەس لە مەنزمەکە وەزم دکتۆری تەشی کردووە ئەم پەرەگرافی ئەخیریش زۆر مهم نییە کە باسی ئەوت بۆکە کە پرۆتۆزۆم ئینهیبیتەرە هەیە کە ئیندیوسی سێل ئەپۆپتۆسەکە یان مۆزۆی ئۆستیۆکلاست inhibitor inhibiti bone resorption ئەکرێ reduce pathologic posture کات hematopoietic stem cell transplantation ئەکرێ prolong life کات بەڵام هێشتا proof نەکراوە بێت curative بێت باشە هەر باسیەوت بکە مۆزوعی پرۆتۆزۆمی ژەوەیە کە هاوتمان لە چاپتەری دووە تۆ misfolded پرۆتینەکان تێکەشکێنرێن لەلایەن پرۆتۆزۆم کە یەکێکە لە مەشینی ناو سەتۆپلازمخانەکە پرۆتینەکان تێکەشکێنێ شتێکی ئاوا خڕ بوو کە پرۆتینەکە چوو بەنایە ئێقرتان بەرحاڵم بنامێ زۆر لەسەری بڕۆم بەڕێزن چامان ئەو گرتی لە multiple myeloma خۆشتانە بخوێنەوە smoldering myeloma باسم گرۆکە شتەکە چییە یا بۆ نمونە monoclonal gammopathy of undeterminate significance وڵا بە کورتەکەی ئەم دوانشان باس کردن ئەم دوانش ئێتەمەش solitary oocyst plasmacytoma lymphoplasmacytic lymphoma ئەمە خۆی باشتر وایە لەسەر lymphoma لەسەری بڕین چکە ها مۆزوعی CLL SLL chronic lymphocytic leukemia
یان ئەو یاسان بیر چووە بەرحاڵ سمۆڵ بیرم نەچووە خەریبی بیرم چێتەوە ئەمە کرۆنیک لیمفۆستیک لوکیمیا سمۆڵ لیمفۆستیک لیمفۆما ئەمە لوکیمیا و لیمفۆما ئەو لە لوکیمیا و لیمفۆمایە ئەو شتانە باس کردو و با زۆر ڤیدیۆکە دەژنەبێتەوە بەڕێزن ئەم بتی لە مۆڵتی مایلۆما چامان